بەپێی ئاماری هەردوو تیمی لیژنە هاوبەشەکانی قایمقامێتی قەزای کەلار ئامارەکانی شەش مانگی سەرەتای ساڵی 2016یان بەم شێوەیە. ئەو شوێنە و جێگانی کە سەردان کراون 1220 شوێنە و جێگایە. ئەو شوێنە و جێگانی کە جزای دارایی دراون 70 شوێنە و جێگایە، شوێنە و جێگایە بە بڕی 2,965,000 دینار. ئەو شوێنە و جێگانی کە بە هۆی سەرپێچیەوە داخراون 11 شوێنە و جێگان. ئەو شوێنە و جێگانی لە سەرپێچی ئاگادار کراونەتەوە زیاترن لە 200 شوێنە و جێگا. بڕی شمەک و خۆراکی دەستبەسەراگیراو لە ماوەی ئەم شەش مانگەدا 3200 کیلۆگرامە کامە لەبەر بەرژەوەندی هاوڵاتیان و بڵاونەبوونەوەی نەخۆشی لە دەرەوەی شار سوتێنراون و پاشان خراون بەژێر خۆڵەوە. سەبارەت بە ئاماری لیژنەی مۆلیداتی قایمقامێتی قەزای کەلار ئاماری شەش مانگی سەرەتایشان بەم شێوەیە. ژماری ئەو خاوەن مۆریدانەی کە بە هۆی سەرپێچی و سکاڵای هاوڵاتیانەوە سزادراون 33 خاوەن مۆریدن بە بڕی 5,475,000 دینار. ژمارەی ئەو خاوەن مۆریدانەی لە سەرپێچی ئاگادار کراونەوە 50 خاوەن مۆریدای ئەهلین. سەبارەت بە ئاماری لیژنەی عەیادە و دەرمانخانە و تاقیقەکانی قایمقامێتی قەزای کەلار لە ماوەی سەرنجتان ڕاکشتنە سەر ئەوەی کە لیژنەی عەیادە و دەرمانخانەکان لە ماوەی لە مانگی سێوە یعنی دوو مانگ و نیوە دەست بەکار بوون، بەڵام لە ماوەی دوو مانگە توانییان دەست بخەنە سەر کەمکوردیەکان و هەر لەو ماوەدا 167 سەردانیان کردووە و لەو 167 91 یان لە سەرپێچی ئاگادار کردەوەتەوە.